40 ڕۆژی مەترسیدار بۆ خوێندکارانی پۆلی دوانزە، ئەو 40 ڕۆژەی کە بڕیار لەسەر چارەنووس و ژیانی تۆ ئەیات، ئەو 40 ڕۆژەی کە تۆ ئەکات بە دکتۆر، بە ئەندازیار، بە مامۆسا، بە هەر شتێکی تر بێت. بەشێکی زۆری خوێندکاران لەو 40 ڕۆژەیە ئەتوانن کاتەکانیان زۆر بە باشی ڕێک بخەن، زۆر بە باشی بخوێنن و بەردەوام بخوێنن. بەشێکیشیان تووشی سووتانە بن، تووشی قەلەقی ئەبن، تووشی دڵەڕاوکێ ئەبن، تووشی بێهیوابوون ئەبن. ئێمە لەم ڤیدیۆیە باس لەوە ئەکەین چۆن بتوانین ئەو 40 ڕۆژە ڕێک بخەین و بە شێوەیەک سەعی بکەین کە بتوانین نمرەی تەواو بەدەست بێنین. بەوە دەست پێکەم، چینیەکان قسەیەکیان هەیە، لەبەرەوەش ئەم دوو دارەم پێیە، ئەمە chopsticks ی پێڵێن بە ئینگلیزی، ئەو دووداری چینەکان بەکاریێن. قسەیەکیان هەیە ئەڵێن ئەگەر سەر شەمەن نەفەرێکی هەڵەکەوتیت هەتا ئەتوانی لە نزیکترین وێزگە داببازە. بۆچی؟ لەبەرەوەی هەتا زیاتر دوور بکەوێتەوە، چونکە تۆ ڕێگاکەت هەڵەیە، زیاتر ئەبێ باجەکەی بێ هەتا ئەگەڕیتەوە بۆ شوێنی خۆت. ئەگەر تۆش تا ئەم دەقەیە بە ڕێگایەکی هەڵە سەعیت کردوە لە پۆلی دوانزە، یان هەر سەعیت نەکرەوە گوێ و پێناوە و ئەزانی ئەمە هەڵەیە، هەتا زووترە لە شەمەنەفەرەکە داببەزە، هەتا زووترە لە وێزگەی داهاتوو داببەزە، لە نزیکترین کات هەوڵ بە ستایلی سەعیکردن ڕێک بخەرەوە، ژیان ڕێک بخەرەوە، هێشتا کات زۆر زۆر ماوە. ئەگەر مەبەستت بێت ئەتوانی بڕواکە نمرەی تەواو بەدەست بێنی. من لە ڤیدیۆیا پێتان ئەڵێم لەو 40 ڕۆژە تۆ چۆن سەعی بکەیت. ئەمە ستایلێکی تایبەت و ستانداردی عالەمیە، بەڵام ئەگەر ستایلێکی تایبەت بە خۆشت هەیە تێکی مەیە و لەسەر ستایلی سەعیکردنی خۆت بەردەوام بە، ئەگەر ئەزانیت سوودت لێ وەرگرتووە. با دەست پێ بکەین. خاڵی یەکەم، ئاگادار بن. بە شێوەیەکی گشتی لە ئینسانا و لە مرۆڤە با بڵێین دوو جۆر کەسایەتی بوونی هەیە. کەسایەتیەکیان پێ ئەوترێت Early Birds، کەسایەتێکیان پێ ئەوترێت Night Owl. Early Birds ئەو کەسانەن کە بە گشتی بەیانیان وزەیەکی باشیان هەیە. They are energetic in the morning exactly. و ئەو کەسانەن حەزەکەن شەوان زوو بخەون، لەبەرەوەی شەوان ئینەرجیەکی باش و وزەیەکی باشیان نییە. بەڵام لە بەیانیانا وزەیەکی باشیان هەیە، مێشکیان باشتر ئیش ئەکات و ئەتوان زیاتر تەرکیز بکەن. بەڵام Night Owls ئەو کەسانەن کە بە پێچەوانەی Early Birds ەکانەوەن، ئەو کەسانەن کە زیاتر ئەتوانن وەکو کوندە پەپوو شەوان ئیش بکەن، شەوان تەرکیزیان باشترە، شەوان ئینێرجی و وزەیان باشترە. جارێکە ئەگەر تا ئەم دەقەیە خۆت نەناسیوە کە تۆ لە کام type یت، هەوڵ بە خۆت بناسە. بزانە تۆ ئایا ئەو کەسانی کە لە بەیانیانە وزەیەکی باشتێ یا لە شەوانە وزەیەکی باشتێ. تەبەن من نمونەیەکی خۆمتان بۆ باسەکەم. من یەکێک بووم لەو کەسانەی کە بەڕاستی بەیانیان وزەیەکی باشم هەبوو و کاتی ئیزنەکە جدۆلی کەسێکم هێنا کە ئەو کەسە با بڵین بەشی پزیشکی گشتی بەدەستهێنا بوو، جا بۆی کە بزانن، چونکە جەدۆلی کەسێک بۆ کەسێکی تر ڕەنگە دروست نەبێ و زۆر زۆریش مەترسیدار بێ. کاتێک جەدۆلەکەی ئەوم هێنا، جەدۆلەکەی ئەو بە پێچەوانەی منەوە بوو، جەدۆلەکەی ئەو زیاتر سەعیکردنی ئەو کەسە لە شەوانە بوو و کاتێک بەکارم هێنا بۆ ماوەی هەفتەیەک هەستم کرد زۆر زۆر زەرەری لێیان، نەک هەر سوودی پێنەگەیاندم بەڵکو زەرەریشی لێیان. لەبەرئەوە تکایە بە هیچ شێوەیە پشت بەمەوە مەبەستە کە فلان پزیشکی گشتی هێناوە بچی جەدۆلەکەی بێی ئیشی لەسەر کەی. جارێک کە ئیش لەسەر ئەوە بکە بزانە تۆ night owl ی یان early bird ی، بزانە کامیانیت و دواتر یەکلایی ئەبیتەوە. باشە کاکە ئنجا ئێستا پێت دەڵێم لە هەر کامێکیان بی چۆن چۆنی سەعی بکەی. باشە با دەست پێ بکەین بەوەش. زۆر باشە یەکەم خاڵ کە ئەمەوێ لەگەڵ ئێوە باسی کەم ئەویش ئەوەیە کە گرنگ وایە تۆ جدۆلێک و پلانێکت هەبێ بۆ ماوەی سەعیکردنی ئەو چەند ڕۆژە، واتە بێ پلان سەعی مەکە. لەبەرئەوەی ئەگەر بێ پلان سەعی بکەیت دڵنیابە لەو سەرەوە کاتت نامێنێ بۆ چەند دەرسێک، فریای ناکەوی، پەلەپەلت تێئەکەوێت، دەی دەرسە خەمە دەوری دوو کۆمەڵێک شتی تر. لەبەرئەوە هەتا ئەتوانی پلانی ئەو 40 ڕۆژەت با هەبێ. بێ پلان مەڕۆرە ناو بارودۆخەکەوە. لە ئینگلیزیا قسەیەک هەیە ئەڵێ، هەر کەسێک لە ژیانیا بێ پلان بژی وەکو وایە کەشتیەک بێت لە دەریایە بەڵام هیچ ئاڕاستەیەکی نەبێ. جا بیرکەرەوە یانی تۆ گەر بێ پلان بچیتە ناو ئەم 40 ڕۆژەوە وەکو وایە کەشتیەک بی کە ئاڕاستە و نەبێت، یانی بێ ئاڕاستە نازانی بەرەو کوێوە بڕۆی، ئەسڵەن لەوانەیە وەکو تایتانیک بی بە بەردێکا و کەشتیەکەت نقوم بێ. لەبەرئەوە یەکەم شت گرنگە پلانت هەبێ. ئێمە 40 ڕۆژمان هەیە، پلانەکەی من بۆ ئێوە بەم جۆرەیە، 30 ڕۆژی ئەو 40 ڕۆژە بەکاربهێنن بۆ سەعیکردنی تەواوی دەرسەکان. 30 ڕۆژ بەکارەهێنن بۆ سەعیکردنی تەواوی دەرسەکان. کەواتە کەواتە 30 ڕۆژمان هەیە بۆ سەعیکردن و 10 ڕۆژی کۆتاییش بەکارەهێنین بۆ revision، بۆ پێداچوونەوە. ئێمە چەند دەرسمان هەیە؟ حەوت دەرسمان هەیە. بە شێوەیەک ئەبێت تۆ ئەو حەوت دەرسە دابەشکەی بەسەر ئەو 30 ڕۆژەیە کە بتوانی سەعی تیا بکەی و ئەو 10 ڕۆژەی کە ئەمێنێت لە 40 ڕۆژەکە تۆ بتوانی پێداچوونەوەی تیا بکەی. ئەمە جەدوەلەکەیە کە پێتان ئەڵێم، بەڵام ئێوەش ئازادن خۆتان چ جەدوەلێک جێبەجێ ئەکەن. زۆر باشە. جەدوەلی سەعیکردنەکە بە جۆرێکە کە پێویستە کات تۆ بتانی لە ڕۆژانەیە 6 بۆ 8 کاتژمێر سەعی بکەی بە بەردەوامی. خۆی گرنگترین شت لەو 40 ڕۆژە سەعیکردنی بەردەوامە، نەک ڕۆژێک تۆ خۆت بکوژی هێزی ڕۆژەکەی تر پێ نەمێنێ، وزەت پێ نەمێنێ بۆ ڕۆژی دواتر. گرنگترین شت لەو 40 ڕۆژەیە بریتییە لە discipline، خۆ کۆنترۆڵکردن کە هەموو ڕۆژێک تۆ سەعی بەشی پێویست بکەی. نەک ڕۆژێک خوێندکار هەیە 14 سەعات سەعیەکە خۆی ئەکوژێ ڕۆژی دواتر هیچ وزەی پێ نامێنێ. کاکی من تۆ شەڕ لەگەڵ 40 ڕۆژە ئەکەی، شەڕی تۆ یەک ڕۆژ و دوو ڕۆژ نییە، لەبەرئەوە ئەبێت تۆ هەوڵبەی سەعیکردنێکت هەبێ کە بەردەوام بێ، نەک ڕۆژێک خۆو بکوژی وزەو پێ نەمێنێ بۆ ڕۆژەکانی تر. باشە؟ کەواتە ئەگەر خوێندکارێکی ئاسایی بی بتەوێت دەرەجەیەکی باش و بەرز بەدەست بهێنیت، من باسی ئەوە ئەکەم کە تۆ بتوانیت لەو 40 ڕۆژەیە لە هەر ڕۆژێکا نزیکەی 6 بۆ 8 کاتژمێر سەعی بکەیت. باشە مامۆسا چۆن سەعی بکەم؟ یەک دەرس بخوێنم دوو دەرس بخوێنم چی بکەم؟ بەپێی ئەو جەدۆلە ستانداردەی کە وەرم گرتووە خوێندکار پێویستەکە لە هەر ڕۆژێکە دوو subject واتە دوو وانە بخوێنێ لە بەیانیانە تاقی بەیانیان لەبەرەوەی وزەیەکی باشت پێیە بەیانیان مێشکت سافە خەوتوی تەبعەن ئەبێ شەو زۆر بە باشی خەوت بێتی بەیانیان سێ بۆ چوار کاتژمێر ئەبێ سەعی بکەیت لەو subject ەی کە هەتە subject ی یەکەمت واتە هەر ڕۆژێک تۆ لە دوو subject ا سەعی ئەکەیت بۆ نمونە من ئەمڕۆ عادەتەن هەوڵبە لە دوو subject ا سەعی بکە کە نزیک بن لە یەکەوە بۆ نە لە زمانەکانە سەعی بکە کوردی و عەرەبی ئینگلیزی و عەرەبی ئینگلیزی و کوردی فیزیا و کیمیا ئەها بیرکاری و فیزیا بیرکاری و کیمیا دوو subject دابنێ لەو ڕۆژەیە کە بە وردی سەعی تیا بکەی بەیانیەکەی هەوڵ بە سێ بۆ چوار کاتژمێر بەس لە subject ی یەکەمیانە سەعی بکە واتە بەس لەوانەی یەکەمیان بۆ نمونە من ئەمڕۆ سەعی لە ئینگلیزی و کوردیا ئەکەم بەیانیەکەی ئەو چوار سەعاتەی کە هەمە بە تەرکیزێکی باشەوە سەعی بەس لە ئینگلیزیا ئەکەم سێ سەعات بۆ چوار سەعات لە ئینگلیزیا سەعی ئەکەم دوای ئەوەی کە پشوویەک وەرەگرم تاقی دوانیوەڕۆش لە بەرەوەی دووبارە دوانیوەڕۆانیش تۆ وزەیەکی باشت هەیە و ئیسراحەتێکت کردووە هەوڵ بە لە subject ی دووەم لەوانەی دووەما سەعی بکە کەواتە من دوانیوەڕۆش هەوڵ ئەیەم سێ بۆ چوار سەعات لەو دەرسەیا سەعی بکەم دەرسی دووەمی ئەو ڕۆژەمە بۆ نە لە عەرەبیە هێشتا لە شەوا من دوو کاتژمێرم ئەمێنێ، گریمان تەنها دوو کاتژمێریشت بۆ دائەنێم، ڕەنگە زیاتریشت هەبێ، بەس تۆ بڵێ دوو کاتژمێر. لەو دوو کاتژمێرەیا تۆ یەی پێداچوونەوە بۆ ئەو شتانە ئەکەی کە لەو شەش سەعاتەی پێشووتر خوێندووتەتە. واتە پێداچوونەوەی ئەو دوو سەعاتە، سەعاتێکیان بۆ پێداچوونەوەی بە ئینگلیزی کە خوێندووتە پێشووتر و پێداچوونەوەی دووەمیشیان بۆ عەرەبییە، واتە بەو دوو سەعاتەی کۆتایی ڕۆژەکە تۆ بەس پێداچوونەوە ئەکەیت. ئەم سیستمە بۆچی باشە ئێسا پێتەڵێم. ئەزیز ئەگەر تۆ گریمان کاتژمێر حەوتی بەیانی لە خەو هەستیت پێویستە کات حەوت هەتا نۆ ئەو دوو کاتژمێرە تۆ بە وردی سەعیت کردبێ و هەوڵبە rest ێکت هەبێ بۆ نە لە نۆ بۆ نۆ و چارەک short break ێکە با هەبێ بەڵام لێرە تێبینیەکم هەیە لە short break ەکانا خۆتان هەڵمەخەڵەتێنن. شوێنی هەندێک شت مەکەوە کە ئەسڵەن پەیوەندی بەوەوە نیە مێشکت ئیسراحەت کا بەڵکو مێشکت ماندووتر ئەکات. مانای نیە لەو short break ەیا تۆ بچی مۆبایل بەکار بێنی بەڕاستی. ئاگادار بە خۆت هەڵمەخەڵەتێنە کەس چاوی لێت نیە هەر خۆتیت. خۆت هەڵمەخەڵەتێنە من تەنها ئەونەت پێ ئەڵێم. هەوڵبە لەو پشووەیا شوێنەکەت بگۆڕە، بڕۆرە دەرەوە پیاسەیەک بکە، ئەگەر شوێنەکەت سەوزاییەکی لێ بچۆرە ناو سەوزایەکە پیاسەیەک بکە. من وەختی خۆی بیرم یەت کە لە پۆلی دوانزە بووم ڕەکتەیەکی تێنسم کڕی بوو لەگەڵ تۆپێکا لەو break انەیە ئەمیا بە دیوارەکەیا بۆی مێشکم هەرچۆنە بێ break ێک وەرگرێ ئیسراحەتێک وەرگرێ بە هیچ جۆرێ موبایلم نەبووە تاکە موبایلێک کە بەکارم هێنا موبایلە کۆنەکان بوو ئەویش ئەگەر جار جار تەلەفونێکم پێ کردبێ. ئەزانم ئێوە لە سەردەمی تەکنەلۆژیایان قورسە بەڵام هەوڵ بە. لەبەر خاتری چەند ساڵێکی ژیانت با 40 ڕۆژ تۆ خۆ کۆنترۆڵ کەیت هیچی تێ ناچێ. لە نۆ و چارەک دووبارە دەست کەرەوە بە سەعیکردن هەتا نۆ و هەتا یانزە و چارەک. بەم شێوەیە ئەمە تۆ ئەتوانیت لەو ڕۆژەیە بە تەواوەتی subject ی یەکەم لە بەشی یەکەمی ڕۆژەکەت تەواوکەی. subject ی دووەم ئەگەر کاتژمێر دووش دەست پێ بکەیتەوە دوو هەتا سێ و نیو پێویستەکە زۆر بە وردی بخوێنیت. لە سێ و نیو تا 3:45 break ێک وەرگرە. وەکو وتم break ێکی باش و لە 3:45 تا پێنج و چارەک دووبارە ئەتوانی دەستکەیتەوە بە سەعیکردن. گرنگترین شت ئەوەیە لێرە ئێمە خۆمان هەڵنەخەڵەتێنین break وەربگرین لە کاتی سەعیکردنا، چونکە ئەگەر break وەرنەگرین ئێمە ناتوانین ئەو ماوە دوور و درێژە سێ کاتژمێر چوار کاتژمێر بەردەوام سەرنجمان لای وانە خوێندنەکە بێت. و لە شەوانیشا evening ئێمە ئەتوانین لە حەوت بۆ هەشت پێداچوونەوەی subject ی یەکەمم بکەین، لە هەشتیش بۆ نۆ پێداچوونەوەی subject ی دووەممان بکەین. کە ئەڵێم پێداچوونەوە تۆ پێویستەکە quiz یشی تیابێت. quiz واتە پرسیار لە خۆت بکەیت، پرسیاری وزاری حل بکەیت و بچیتە detail ی بابەتەکەوە. واتە تۆ ئەو هەشت کاتژمێرەی لەو ڕۆژەیا هەتە بە تەواوی خۆت بۆ ئەو وانانە تەرخانەکەی، ئەو دوو وانەی کە هەتە و بە هیچ شێوەیەک سەعیکردنێکی ئاسایی نییە، ئەمە سەعیکردنێکە بەو پەڕی تەرکیزەوەیە بە بێ بوونی هیچ شتێک کە تۆ داببڕێ لە سەعیکردن، پێویستە کا سەعی بکەی لەو ماوەیە. گشتی ئەم تەکنیکە ئەبێ بۆ ماوەی ئەو 30 ڕۆژە بە تەواوەتی جێبەجێ کرابێت هەموو ڕۆژێک. تەمەن کاتێک ئەم تەکنیکە سەرەگرێ کە تۆ لە ڕۆژانەیە خوێندکارێکی باش بووبێتی سەعی ڕۆژانەت کردبێ. بەڕاستی ئەم تەکنیکە بۆ خوێندکارێک نابێ کە ڕۆژانە دەستی لە کتێب نەیاوە و ئێستا بەتەمایە بە 30 ڕۆژ ئەو هەموو کتێبە بخوێنێتەوە و ئەو هەموو کتێبە سەعی بکا. بەڕاستی قورسە نامەوێ بێهیوات کەم، بەڵام پێویستە کا سەعیت کردبێ ڕۆژانە. با بێینە سەر دە ڕۆژەکەی کۆتایی. من لەو دە ڕۆژە شتێکتان پێ ئەڵێم ڕەنگە تۆزێک سەیر بێ بەلاتانەوە، بەڵام ئەتوانی revision ی هەر حەوت دەرسەکە بکەی بە وردی لە حەوت ڕۆژیا. هەوڵبە هەر ڕۆژێکی بە پێداچوونەوە بە یەک subject بەسەر بەری ئەو کاتە، واتە بۆ revision ڕۆژی یەک subject. بیرکەرەوە هەشت کاتژمێرت هەیە، تۆ یەی بەس گرنگی بە چی ئەی؟ گرنگی بە ئەو پرسیارانەی کە لەسەر کتێبەکە و لەسەر تەواوی بابەتەکانی ناو مەنهەجەکەت بوونی هەیە. دووبارە پێت ئەڵێمەوە فریا ناکەوی بە یەک ڕۆژ هەموو کتێبەکە دووبارە بخوێنیتەوە، هەر بیشی خوێنیتەوە یەک دنیای پێ ئەچێ، بەڵام یەیت لەسەر هەموو topic ەکان پرسیار حلەکەی، پرسیار لە خۆ دەکەی، ئەچیتە ناو detail ی بابەتەکە و بە پرسیار و هەوڵ بە تەکنیکی recall جێبەجێ بکە. تۆ پێشتر سەعیت تیا کردووە، بزانە ئایا ئەو شتەی کە سەعیت تیا کردووە یەتەوە مێشکت، ئەمە چۆن دروستە بێ و چ شتێک واو لێ ئەکات تۆ recalling بکەی، ئەبێ سەعیت کردبێ پێشتر و ئەو شتانەت لە مێشکا بێ، لە مێشکا save کردبێ، ئەنجا ئەتوانی recalling بکەی. لەبەرئەوە ئەو دە ڕۆژەی کۆتایی تۆ revision ەکەی، پێداچوونەوەکەی، نەک سەعیکردن، ئاگادار بە ئەوە جیاوازە. و لەگەڵ ئەوەشا گرنگترین شت ئەوەیە لە ماوەی ئەو دە ڕۆژەیا تۆ بەردەوام تێستی خۆ بکەی، هەوڵبە ئەو پرسیارە وزاریانەی کە بۆیان داناون بەردەوام حلی کە، بۆی هەتا زیاتر پرسیار حلکەی زیاتر مێشکت ئەجوڵێ، زیاتر تەکنیکی recalling بەکارئەهێنی و دواتر چێکی پرسیارەکە ئەکەیتەوە و گرنگی پێ ئەی. بەم شێوەیە تۆ ئەتوانی داخڵی تاقیکردنەوەی وزاری بیت و کێشەشت بۆ دروست نابێت. هاوڕێیان لە ماوەی ئەو 40 ڕۆژەیە چەند شتێک هەیە دووبارە بیرتان ئەخەمەوە و بە کۆتایی ڤیدۆکەی دائەنێم. یەکەم، هەوڵ بە کاتێک سەعیەکەیت یەکەم شت شتەکە یان بابەتەکە بخوێنەرەوە، لێی تێبگە، ئەگەر سەیرکردنی ڤیدۆیە سەیری بکە و تێبینی بنووسە. واتە ئاوا دامەنیشە بەرامبەر دەرسێک و تەواو. هەوڵبە خوێندکارێکی active بە، چالاک بە، بخوێنەرەوە، سەیری ڤیدۆ بکە لەسەر و بابەتە، تێبینی بنووسە، ئەمە زۆر گرنگە. و هەوڵبە هەتا ئەتوانی پرسیار حل بکە، هەتا زیاتر پرسیار حلکەی تۆ زیاتر ئەچیتە ناو detail ی بابەتەکانەوە. و ئەگەر ئەزانی بابەتێکیش قورسە، بابەتەکە بۆ خۆت بکە بە چەند خاڵێک بۆی کە لەلات ئاسان بێ، بیکە بە چەند بەشێکەوە بۆی کە لەلات ئاسان بێ و تاقیکردنەوەی خۆت بکە. وەکو پێم وتن تەکنیکی active recall زۆر گرنگە، وەکو خاڵی سێیەم لە گرنگترین خاڵەکانا بەکاری بێنن. هەوڵبەن ئەو شتانەی کە ئەیخوێنن کتێبەکەت داخە، بزانە ئایا ئەتوانی تەواوی بابەتەکە بێنیتەوە بەرچاوی خۆت، بێنیتەوە ناو مێشکی خۆت بەبێ ئەوەی سەیری کتێبەکە بکەی، ئەمە زۆر گرنگە. یەک خاڵی تریش هەیە ئەو قسەیەیە کە ئەڵێت هەر کەسێک بتوانێ بابەتێک teach بکا، واتە فێری کەسێکی تری بکا، ئەوە ئەو بابەتە ئەزانێ. If you can teach, you know it. واتە وا وای دانێ تۆ مامۆسایت. خوێندکارێک هاتووە بۆ لات بابەتەکە و فێرە تۆ بابەتەکە فێری ئەو ئەکەی بزانە ئایا ئەتوانی ئەو فێرکەی ئەگەر تۆ بتوانی ئەو فێرکەی و بابەتەکەی لەگەڵا share کەی ئەوە تۆ ئەیزانیت بابەتەکە ئەزانیت و یەکێکی تر لەو خاڵانە کە گرنگە لەو ماوە گرنگی پێبن هەوڵبن ئەو شتانەی کە ئەزانن کێشەتان تیایە، ئەو وانانەی کە ئەزانن کێشەتان تیایە، غەڵەتی زۆر تیا ئەکەن، زیاتر تەرکیزی بخەنە سەر و پێداچوونەوەی بۆ بکەن. باشە و تەکنیکی پۆمۆدۆرۆش یەکێکە باشەکان کە پێشتر لەگەڵ ئێوە share م کردو ئەم تەکنیکە بریتە لە سەعیکردن بۆ ماوەی بۆ نە 50 خولەک و یەکسەر rest ێکی دە خولەکی واتە پێویستەکە لەگەڵ سەعیکردنا break هەبێ پشوویەک هەبێت لەبەر ئەگەر تۆ پشوو وەرنەگریت ناتوانی ئەو ماوە زۆرە تەرکیز بکەیت هیوادارم هەمووتان نمرەی دڵخوازی خۆتان بەدەست بێنن ڕەنگە ئەم تەکنیکە بۆ تۆ باش نەبێ ڕەنگە تەکنیکێکت دۆزی بێتەوە خۆت تەکنیکەکەی خۆ باشتر بێ من پێشنیار ناکەم بەس لەبەرەوەی مامۆستا ڕێکان باسی ئەم تەکنیکە ئەکات تۆ بێی ئەم تەکنیکە جێبەجێ بکەی بەڵام ئەگەر ئەزانیت تەکنیکەکەی خۆت تا ئێستا سوودی پێنەگەیانووی ئەم تەکنیکە تاقیکەرەوە بزانە بە چەندێک بە چەند ڕۆژێک ئیسفادەت پێ ئەگەیەنێ یاخۆت نا لە کۆتاییا هیوای سەرکەوتن بۆ هەر هەمووتان ئەخوازم من دڵخۆشم بە هەوڵدانتان و چاوی ئەو کەسە ماچەکەم خۆشەویستیم بۆی هەیە کە هەوڵ ئەیات. هەموو کاتێک ئەڵێم خۆشەویستیم بۆ هەر کەسێک کە هەوڵ ئەیات لەبەرئەوەی کۆتای ئەگەر تۆ نمرەیەکی بەرز بەدەست بێنیت تەنها خۆو دڵخۆش نابی دایکت دڵخۆشە بێ باوکت خێزانەکەت بیر لەم شتانە بکەنەوە و بیر لەوە بکەنەوە بەدەستهێنانی هەموو شتێکی باش کاتی پێویستە هەوڵ و ماندوو بوونی پێویستە بەڵام لەو سەرەوە خۆشیەکەی هەتا هەتایە تەواو نابێت و بەردەوام شانازی پێواکەیت بەردەوام دایک و باوکە شانازی پێواکەن سەرکەوتوو بن لایکی ئەم ڤیدیۆیەم بۆ بکەن و subscribe ی channel ەکەمان بکەن با بەردەوام بین هەر پرسیارێک شتانە بوو لە comment بۆم بنووسن بە هیوای سەرکەوتن و تەندروستیەکی باش لەم ماوەیە خواتان لەگەڵ بێ خواحافیز.